وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. خوایە گیان ئێمە هەر تۆ دەپەرستین، سەری ڕێز و نەوازش هەر بۆ تۆ دادەنەوێنین، کڕنۆش و سوجدە هەر بۆ تۆ دەبەین، هەروەها پشت و پەنامان هەر تۆیت، داوای یارمەتی هەر لە تۆ دەکەین، کۆمەکی و هێز و توانا هەر لە تۆ دەخوازین. خوایە گیان هیدایەتمان بدە بۆ سەر ڕێگەی ڕاست و دروست، ڕێگەی خواناسی و دینداری، ڕێگەی بەهەشت، ڕێگەی سەرفرازی و سەرکەوتن بەسەر نەفس و شەیتاندا، ڕێبازی ڕێک و ڕەوان بۆ بەدەستهێنانی ڕەزامەندی تۆ. ڕێگە و ڕێبازی ئەوانەی کە لە ناز و نیعمەتی ئیمان بەهرەمەندت کردوون، لە ناز و نیعمەتی ئیسلام بەهرەوەرت کردوون، لە دنیادا ئاسوودە و شادت کردوون بە نووری ئیمان، لە قیامەتیشدا شادیان دەکەیت بە بەهەشتی بەرین و تەماشاکردنی ڕوخساری پڕ لە نوور و شکۆمەند و ڕازاوەی زاتی پیرۆزی خۆت، نەک ڕێبازی ئەوانەی کە خەشم و قینت لێ گرتوون لەبەر ئەوەی لە ڕێبازی تۆ لایان داوە، دنیاپەرستن، ستەم لە مرۆڤایەتی دەکەن، دژایەتی ئایینەکەت دەکەن. هەروەها مەمانگێڕە لەو کەسانەش کە گومڕا و سەرلێشێواون، هەوڵنادەن بیر بکەنەوە، ڕێبازی ڕاستی بدۆزنەوە، لەم سەردەمی زانست و زانیاری و پێشکەوتنەدا هەندێ لە پێغەمبەرانی خوا بە کوڕی خوا دەدەنە قەڵەم، یاخود بت و گا و مانگا و شەیتان و جۆرەها بت دەپەرستن، یاخود بێ باوڕن و ئارەزوو و حەزە ناپەسەندەکانی خۆیان کردوە بە خوای خۆیان. پەروەردگارا لە دنیادا هەر چاکەمان پێ ببەخشە و چاکە بنێرە ڕێگامان، لە قیامەتیشدا هەر چاکە و بەهەشتی بەرین و شادبوون بە دیداری زاتی پیرۆزت و بە فەزل و میهری خۆت لە سزای ئاگری دۆزەخ بمان پارێزە. پەروەردگارا لێمان مەگرە ئەگەر فەرامۆشیمان بەسەردا هات یان گوناه و هەڵەیەکمان لەدەست قەوما، پەروەردگارا ئەرکی سەخت و کاری گران مەدە بەسەرماندا وەکو ئەوەی داوتە بەسەر ئەوانەی پێش ئێمەدا، پەروەردگارا ئەرکێک مەدە بەسەرماندا لە تواناماندا نەبێت تووشی بەڵا و ناخۆشیەکمان مەکە توانا و هێز و هەناومان لێ ببڕێت گوناهمان بسڕەوە چاوپۆشی بکە لە هەڵە و تاوانەکانمان داواکارین بەزەیی بێتەوە پێماندا ڕەحممان پێ بکە هەر تۆ پشت و پەنا و یاریدەدەری ئێمەیت بۆیە داوا دەکەین سەرمان بخەیت بەسەر قەومی کافر و خوانەناساندا. پەروەردگارا دڵەکانمان لە خشتە مەبە دوای ئەوەی کە لە نیعمەتی ئیمان و هیدایەت بەهرەمەندت کردووین وە لە سۆز و میهری تایبەتی خۆت بەهرەمەندمان بکە چونکە بەڕاستی تۆ زاتێکی بەخشندە و بەخشێنەری. پەروەردگارا ئێمە بەڕاستی و بەتەواوی ئیمان و باوەڕمان هێناوە بە هەموو بەشەکانی باوەڕ، داواکارین کە لە گوناه و هەڵەکانمان ببوریت و لە ئاگر و سزای دۆزەخیش بمانپارێزیت. پەروەردگارا ئێمە ئیمان و باوڕی تەواومان هێناوە بەو قورئانە پیرۆزەی کە ڕەوانەت کردووە، شوێنی پێغەمبەرەکەشت کەوتووین، داواکارین کە لە ڕیزی شایەتەکانی گەیاندنی بەرنامەکەتدا تۆمارمان بکەیت. پەروەردگارا لە گوناه و هەڵەکانمان خۆش ببە، لە زیادەڕەوی کاروبارمان ببورە، بەردەوام پابەندی ئاینەکەتمان بکە و سەرمان بخە بەسەر خەڵکانی سەرگەردان و بێ باوەڕدا. پەروەردگارا بەڕاستی ئێمە گوێمان لە بانگخوازێک بوو بانگی کردین بۆ ئیمان و دەیفەرموو ئیمان بهێنن بە پەروەردگارتان، جا ئێمەش بێ دوودڵی خێرا باوەڕمان هێنا وتمان، پەروەردگارا، دە تۆش لە گوناه و هەڵەکانمان خۆش ببە، چاوپۆشی بکە لە کردارە ناپەسەندەکانمان و لەسەر ڕێبازی چاکان و بەختەوەران بمانمرێنە و. لەگەڵ ئەواندا کۆمان بکەرەوە. پەروەردگارا ئەو بەڵێنەشمان بۆ ئەنجام بدە کە لە سەرزاری پێغەمبەرانتدا بە ئێمەت داوە کە سەرکەوتنە لە دنیادا و بەهەشتی بەرینە لە داهاتوودا لە ڕۆژی قیامەتیشدا خەجاڵەت و ڕووزەردمان مەکە بێگومان تۆ بەڵێنشکێن نیت و بەڵێنی خۆت دەبەیتە سەر. پەروەردگارا ئێمە ئیمان و باوڕی دامەزراومان هێناوە بە هەموو پایەکانی ئیمان، دە تۆش لە ڕیزی پەیڕەوان و شایەتەکاندا تۆمارمان بکە. پەروەردگارا ئێمە بە شکاندنی فەرمانی تۆ ستەممان لە خۆمان کرد و زەرەرمان لە خۆمان دا، جا ئەگەر لێمان خۆش نەبیت و بەزەییت و سۆزت نەبێ بۆمان، ئەوە بێ گومان زەرەرمەند و خەسارەتمەندین، پەروەردگارا ئارامگری و خۆگریمان بەسەردا بڕێژە و پایەدار و دامەزراومان بکە و سەرکەوتنمان پێ ببەخشە بەسەر هۆزی کافر و بێ باوڕاندا. پەروەردگارا خۆگری و ئارامگریمان بەسەردا دابارێنە و بە موسڵمانیەتی بمانمرێنە و کۆتایی بە ژیانی دونیامان بهێنە. پەروەردگارا لە ڕەحمەت و میهری تایبەتی خۆت بەهرەمەندمان بکە و ڕێنمووییمان بکە تا لە کار و کردارماندا سەرکەوتوو و سەرفراز بین. خوایە گیان داواکارم ئەوەندە ترس و خۆشەویستی خۆمان پێ ببەخشیت کە ببێتە بەربەستێک لە نێوان ئێمە و گوناهاندا، ئەوندەش لە ملکەچی و فەرمانبەرداری بەهرەمەندمان بکە تا بەهۆیەوە دەگەینە بەهەشتەکەت، ئەوندە دڵنیاییشمان پێ ببەخشە کە هەموو پێشهاتەکانی دنیامان لا ئاسان و سوک بێت. خوایە گیان تا لە ژیانداین با لە دەزگای بیستن و بینین و هێز و تواناماندا بەهرەمەند بین و ئەو توانایانە بگێڕە بە شێوازێک کە دوای خۆشمان خەرمانی چاکەکانمانی پێ زۆرتر و زیاتر بێت خوایە گیان تۆڵەمان بسێنە لەوانەی کە ستەمیان لێ کردووین بەڵا و پێشهات لە ئاین و باوڕمان دوور بخەرەوە دنیا مەکە بە گەورەترین ئاوات و هیوامان بە شێوازێک پێی دەنازین بەهرەکانمان تەنها بۆ بەدەستهێنانی دنیا بێت هەروەها کەسانێکی بێڕەحم و دڵڕەق زاڵ مەکە بەسەرماندا. خوایە گیان نێوانمان چاک و پتەو بکە و کێشە و گرفت لە نێوانماندا مەهێڵە، دڵەکانمان یەکخە و خۆشەویستی لە نێوانیاندا دروست بکە، هیدایەت و ڕێنمووییمان بکە بۆ هەموو ڕێبازەکانی ئاشتی و هێمنی، وە لە تاریکستانەکان ڕزگارمان بکە و بمانخەرە نێو نوور و ڕووناکیەوە، وە لە گوناه و تاوانی نەهێنی و ئاشکرا بەدوورمان بگرە، خوایە گیان بەرەکەت بڕێژە بەسەر دەزگاکانی بیستن و بینین و دڵ و دەروونماندا، تەوبەمان لێ وەربگرە، چونکە بەڕاستی تۆ زاتێکی تەوبەوەرگر و میهرەبانیت، هەروەها بمانگێڕە لەو کەسانەی کە سوپاسگوزاری ناز و نیعمەتی تۆن، باسی دەکەن، وەسفی دەکەن، پێی ڕازین، داواکارین کە لە ئەوپەڕی ناز و نیعمەت بەهرەمەندمان بکەیت.